لەگەڵ هاتنی وەرزی ئاوین و بەرزبوونەوەی پلەکانی گەرما خەڵکی زیاتر حەز لە مەلەکردن دەکەن و ڕوو دەکەنە گۆم و مەلەوانگەکان. ئەم شوێنە پێی دەڵێن گەنجان و لەناو ناحیەی خورماڵە. بەوەی کەمبوونەوەی کاتژمێرەکانی کارەبا ڕۆژانە ژمارەیەک لە گەنجانی ناحیەکە و گەشتیاران ڕوو لەم ناوچەیە دەکەن بۆ مەلەکردن و خۆفێنکردنەوە. خۆفێنکردنەوە بەهۆی نەبوونی کارەباوە ڕوو لەم گەنجانەکەین و ئێرە ئاوی گەنجانە ڕۆژانە گەنجەکان بۆی نەبوونی کارەبا و گەرماوە ئێرە ئاوێکی سازگار و خۆشە. ئەمە پێشێماش هەر بوو و پێش لەمان هەر بوو گەنجەکان ئێرە بوو ئێرە بۆ مەلەکرد. گەنجان بە بۆنەی بەرزبوونەوەی پلەکانی گەرماوە ڕوو لێرە ئەکەن. با بڵێن ئێستا کە کارەبای حکومی کەم بووە و کارەبای مۆلیدەش ئەوەنە نادرێ. ئێستا من وەکو خۆم کارەبای حکومی لەبوو لەوە مۆدەکەشمان شکاوە و ناچاری ڕوون کردێرە بۆ ئەوی فێنەکەی بێتەوە جێوێکی خۆش بەسەربەری. ئەگەرچی ناوچەکە ساڵانێکی زۆرە بەو شێوەیە ماوەتەوە و هیچ خزمەتگوزاریکی بۆ دابین نەکراوە، بەڵام ساردی و سازگاری ئاوەکەی وای کردووە ڕۆژانە ژمارەیەکی زۆر گەنجان کۆبکاتەوە کاتەکانیان لەناو ئەو ئاوەدا بەسەربەرن. گەنجان و هاوڵاتیانی خورماڵیش داوا دەکەن حکوومەتی هەرێم خزمەتگوزاری بۆ ناوچەکە دابین بکات و شوێنەکە ببێتە ناوچەیەکی گەشتیاری دڵڕفێن و فراوان. گەنجێکی زۆر بەهۆی ئەوەی کە پلەی گەرما زیاتر بەرز بووەتەوە پاشان لە ڕووی کارەبا و بڵێن ئەو شتانەی کە ئاوهەوا فێنک دەکەنەوە کەمترە، خەڵکانی گەنج و بڵێن خەڵکی گەنجەکە و مناڵ و ئەو شتانە ڕوو دەکەنە ئەم سەرچاوە ئاوێ لێرە خەریکی مەلەکردنن. بە درێژایی ڕێڕەوی ئەم ئاوە تەماشاکەین جۆگە و گۆم و ئەو شتانە هەن و خەڵک دەچێت مەلەیان تێدا دەکات. سنووری پارێزگای هەڵەبجە و هەورامان دەیان ناوچەی گەشتیاری و ئاویناوار و گۆمی خاوێنی تێدایە. سەرچاوەکەیان لە دەیان کانی پێک دێت. ساڵانەش هەزاران گەشتیار ڕوو لە ناوچەکە دەکەن. بەهۆی بوونی گۆم و ناوچە گەشتیاریەکانیش مەلەوانگەکان کەمتر خەڵک ڕوویان لێ دەکەن. هەموو وەرزی ئاوین و گەرمایەکیش خەڵک و گەنجانی خورماڵ و دەوروبەری گۆم و ناوچە گەشتیاریەکان قەرەباڵغ دەکەن و بە مەلەکردن کاتی گەرمای ئاوین بە فێنکی بەڕێ دەکەن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، ناحی خورماڵ.